بریار نامیق لە شاری سلێمانی و سەبارەت بە دەرەنجامی هەڵبژاردنەکان لای کۆمەڵی ئیسلامی کوردستانە. زانیاریمان بۆ گوازیتەوە بینەرانی بەڕێز دەچینە لای بریار نامیق. بریار سلاوت لێبێ. زانیاری نوێ لەلایەن کۆمەڵی ئیسلامی کوردستانە و سەبارەت بە دەرەنجامی هەڵبژاردنەکان چییە؟ فەرموو. بەڵام کاتتان باش. ئێمە لە بارگای ئەنجومەنی سیاسی کۆمەڵی ئیسلامی کوردستانی لە ڕاستیدا لەبەرەوەی باسەکەی ئەوەش لەگەڵ میوانە بەڕێزەکەتاندا لەسەر مەسەلەی هێرشکردنە سەر مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕان بوو، هەر بەر لەوەی بێ مەلای جەنابیش لەگەڵ بەڕێز وتەبێژی ئەنجومەنی سیاسی کۆمەڵی ئیسلامی کوردستان بەڕێز ڕێوار حەمەد گفتوگۆمان لەسەر شەوی ڕابردوی هێرشەکان دەکرد. خۆیان نەزانن ئەو ژوورەی ئەم بەڕێزانە تیایە کۆبوونەوەیان دەکرد. ئەم بەیانی ئاسەوارەکانی دەرکەوت کە چەند فیشەک بەر ژووری ئەو کۆبوونەوەی چوارقۆڵیش کەوتووە. با پرسیارەکە بەر لە ڕەتکردنەوەی دەرەنجامەکان لە بەڕێز مامەساڵ ڕێبوار حەمەد لەسەر ئەوە پرسم کە ئەم هەڵسوکەوت و ڕەفتارانەی دوێنێ شەو چەکدارەکانی یەکێتی کردیان لەسەر مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕان هەڵوێسی کۆمەڵی ئیسلامی کوردستان لەبارەی ئەم جۆرە تەقەکردن و ئەم جۆرە پلانانەوە چییە؟ بە تایبەت خۆتان نەزانن دوێنێ ئێوەش بەشێک بوون لە کۆبوون و چوارقۆڵیەکەی مەکۆی سەرەکی. بەناوی خی گەورە و میهرەبان، زۆر سپاس کاک بڕیار. ئێمە شۆ لە کۆبوونەوە دابووین تەبەن کە ئەو ڕووداوان ڕوویدا بەداخەوە. من پێم وایە تەبەن ئەمە بەشێک بوو، بەشێکی کە بوو لەو لعبەی کە کردیان بۆ ئەو مەهزەلەی کە دوێنێ کراوە لە هەڵبژاردنەکانیان لە پرۆسی هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراق. تەبەن ئێمە وێڕای ئەوەی ئەوە بە توندی داناکەین و ئێمە پێشتر خۆتەزانی یەکێکی لەو هێزانی کە زیاد لە جاری هۆشداریمانداوە کە گەر وڵات هەرێمی کوردستان هێزەکانی هێزە چەکدارەکانی بە پێشمەرگە بە پۆلیس هەمووی نەکرێن بە هێزی نیشتیمانیەوە دوور نەخرێنەوە لە دەستی حزب و دەرەنجامە مەترسیانەی لە یەکێتەوە. خۆتەزانی تەوان شەوی ڕابردوو ئەو هەموو تەقەی کە لە هەرێمی کوردستان کراگەر ئەوان ئەو تەقانەیان کردبا بۆ سەدا پەنجای خاچی هەرێمی کوردستان و ئەوەندە لەوێ بەرگریان کردبا، ئێمە نەکەرککمانە دۆڕاند و نە و ناوچانەمانە دۆڕاند. حەقیقەت دەمانە هەمیشە وای لێ هاتووە کە بۆ خەڵکی سڤیل و مەدەنی ئازان لە حەفتەی شوبات لە ڕۆژانی دواتری تا ئەمڕۆیان ئێمە هەڵسوکەوتێک کە هەموو هاوڵاتیانی هەرێمی کوردستان ئیزانن. من پێم وایە ئەوان لە سندوقەکانی دەنگدان لە حکومڕانی لە بەڕێوەبردنی وڵات دۆڕاون فەشەلیان هێناوە و ترسی ئەوە ینی متمانەیان نییە کە دەنگی حەقیقی هاوڵاتی ببینن لە سندوقەکانی دەنگدان. و ئەو مەهزەلەی کە دوێنێ بەناوی دەرەنجامەکانی هەڵبژاردنەکانەوە ڕاگەیەنراوە لە وێستگەکانی دەنگدان ئەوە دەرەنجامەکێتی. ئێمە هەومان نەزانین هاوڵاتیانی هەرێمی کوردستان چۆن تەمیزی یا جیاکاریان لە بینی ئەو هێزانە کردووە کە بەرگریان لە مافی خەڵکو و هاوڵاتیانی هەرێمی کوردستان کردووە. ئەوانی دۆڕاو لە سیستەمی حکومڕانیدا، ئەوانی دۆڕاو لە بەڕێوەبردنی وڵاتدا، ئەوانی دۆڕاو لە قیرانی داراییدا، ئەوانی دۆڕاو لە بەرامبەر بەغدادا، ئەوانەی کە سەبەبی دۆڕانی سەدا پەنجای خاکی هەرێمی کوردستانن. یعنی من پێم وایە ئەم دەرەنجامانە دەرەنجامی زۆر زۆر ناواقعین و مەهزەلەیەکی گەورەیە لە پرۆسی هەڵبژاردنەکاندا. و ئەوەی کە شەوی ڕابردوش ڕوویدا من پێم وایە هەوڵێک کە بۆ شاردنەوەی ئەو تەزویرات و ساختەکاری کە هەیە کە بێشک ئێمە هەر شەوی ڕابردوو چۆن لێی بێدەنگ نەبووین، ئێستاش لێی بێدەنگ نابینەوە. هەموو جهودێکەکەین بۆ پاراستنی دەنگدارەکانی کۆمەڵی ئیسلامی کوردستان و هەسێلانەکەی تریژە و چوارلایەنێکی هەڵوێستان هەبووە، چاوەڕێی ئەوەتان لێ بکەن دەنگە حەقەکانی خۆیانەوێتەوە. هەنگاوەکان چین؟ بایکۆتی پرۆسی سیاسی دووبارە ئەنجامدانی هەڵبژاردن، یعنی کۆمەڵێک شتان خستووەتە ڕوو، بەڵام ئەمە بە کوێ دەکات؟ ئێمە لە یەکەم هەوڵی شەوی ڕابردوودا دەست بەجێ کۆی دەرەنجامەکەمان ڕەت کردوتەوە. واو دەرەنجامە لای ئێمە مەرفوزە و دەرەنجامێکە قابلی قبول نییە. چاوەڕوانی هەنگاوەکانی کۆمیسیۆنین، کۆمیسیۆنی سەربەخۆی باڵا هێبژاردنەکان جارێ ئەوان لە ژێر پرسیاری ئەواندان کە مستاقیەتی خۆیان ئەگێڕنەوە یا ئەیپارێزن. خۆتزانی کۆمیسیۆن لە قۆناغەکانی پێشوودا فەشەلی هێنا لە سەرپەرشتی کردنی پرۆسی هەڵبژاردنێکی پاک و بێگرد و نەزی. ئەم کۆمیسیۆنە کە دوایەوەی متمانە لە کۆمیسیۆنی پێشوو وەرگیرایەوە، ئەم بەڕێزانە متمانەیان وەرگرتووە و سیستەمێکی ئەلکترۆنییان بەکارهێنا و هێناوێتە پێش بۆ پرۆسی هەڵبژاردن کە سەدان ملیۆن دۆلاری سەر و سامانی گشتی ئەو میلەتەی تێچووە. ئەوان تەوان بەو سیستەمە بە سامانی گشتی ئەم وڵاتە ساختەکاریەکی گەورە کراوە. ئێستا ئەوانە بێ هەوڵی خۆیان بدەن، ئەبێ هەنگاوی جددی بنێن، ئەبێت دەنگە حەقیقیەکان لە سندوقەکانی دەنگدان بکەنە نوێنەری ڕاستەقینی هاوڵاتیانی. ئێمە باسی هەرێمی کوردستانەکەی من نازانم بەڕاستی لە باشوور و لە ناوەڕاستی عێراقی ڕوویداوە.
و ئێمە لێرە بەرپرسین خۆمان وەکو کۆمەڵی ئیسلامی لەگەڵ ئەو هێزانە. بە تەئکید ئێمە دوا هەوڵی خۆمانە دەین، هەموو ڕێکارە مەدەنیەکان یاساییەکان لەبەردەمان کراون، بەڵام شتێک کە من لەو سەرەتاوە ئەیزانم ئەوەیە کە ئێمە ئەو نەتایجانە قبول ناکەین و پێشەوە پابەند نابین. هەموو شتانی باسان کرد ئەو ئیتر نەگەیشتە بەرەنجامی خۆی دواتر هەنگاوەکان کاکێ بڕیار، ئێمە ساحەی هەرێمی کوردستان گۆڕەپانی یا شەقام لە هەرێمی کوردستان سەلمان دوێتی کە ئێمە هێزی گەورەین. ئێمە ئەو کات کە ینی هێزە یا دوو هێز بووین لەم ساحەیە ملمان نەداوە بۆم دەستەڵاتە چۆکمان داەداوە، 4 ساڵی ڕابردوودا ئێمە بەهێزەوە لە بەرامبەر ئەوانە وەستاین. بە تاکید ئێستا کام بازنەیە فراوانتر بۆ ئێمە بەهێزترە بین و ساحەکە بۆ ئێمە فراوانترە بێ مەساحەکەی گەورەترە. ئەمانە دەنگی هاوڵاتیان لەگەڵ نییە، خۆیان زۆر زۆر باشە زانن پارێزەرە نزیکەکانی خۆشیان دەنگیان پێنەداون. ئەوانە ینی من پێم سەیرە تەمان هێزێک کە خۆی سەرکردەکانی ڕایگەیاندوە کە دەنگ کەمەکەن، خۆیان ڕایانگەیاندوە کە ئەوان چۆنەڵێ زربەی کوشندیان بەرەکەوێت لەم انتخاباتە. سەیرەوەی ئێستا چۆن ئەو نەتیجەیە بەو شێوەیە هەڵگەڕاوەتەوە و چوار بەرامبەری لایەنەکانیکەیان هێناوە. ئەمە بۆ هێزەکانی کەشڕاستە بەداخەوە ئەم لوعبەیە وردە وردە کەشفە بێ. من پێم وایە زیاد لە هێزێک و دوو هێز و سێ هێز تێیدا شەریکن لە هەرێمی کوردستان و یاریەکی دیارە. ئەم یاریە من حەزەکەم لێرەوە ڕایگەیەنم بۆ شکاندنی ئیرادەی هاوڵاتیانی هەرێمی کوردستانە، بۆ شکاندنی ئەو ئیرادەیە کە ئەوێ سیستەمێکی حکومڕانی تەندروستە بێ، بۆ شکاندنی ئەو ئیرادەیە کە ئەوێ یاسا سەروەر بێ، بۆ شکاندنی ئەو ئیرادەیە کە دیفاعی لە شەرعیەت کرد، بۆ شکاندنی ئەو ئیرادەیە کە لەبەری خەڵک و جەماوەر و میللەت بوو، بۆ شکاندنی ئەو ئیرادەیە و لە بەرامبەری بێئومێدکردنی هاوڵاتیە. من لێرەوە ئەیڵم نە ئێمە ئیرادەمان نەشکێ، نە هاوڵاتیش بێئومێد دەبێ. ئێمە بە ئیرادەترە بین و هاوڵاتیان گەورەتر لەگەڵ ئێمە بن. ئەوەی کە تۆ وتت یان یەگەرەمانە نەتیجەی نەبوو کاکە، ئێمە هەموو دەرگایە لە بەردەمان واڵایە. خۆت تزانی ئەم ململانێنە ئەمڕۆ دەستی پێکردووە لە لێرەش کۆتایی دێ. بە تاکید من پێم وایە ئەوان دۆڕاون، ئێستا ئەوان دۆڕاوی ناو ساحەی سیاسی هەرێمی کوردستانە، نەک ئێمە سیاسیەکان، نەک ئەو خەڵکەی کە بەشداری هەڵبژاردنی کردووە. تۆ ئەو مایکە بەرە سەر جادە و لە منداڵێک بپرسەکە نازانێ پرۆسی هەڵبژاردن چی بزانە چیت پێڵێ. تۆ سەیری تۆڕە کۆمەڵایەتیەکان کە سەیری خۆیان کە سەیری شاشەی تیڤیەکانی خۆیان کە خۆیان شەر مەکەن باسی ئەو نەتایجانە بکەن، بۆ چونکە ئەزانن ئەم نەتایجانە ینی هیچ کەسێ باوەڕیان پێ ناکە، هیچ کەس. لەبەرەوە ئەم پرۆسێجیا لە پرۆسەکە کە ئەگەر جاران ئێمە کە قسەمان لەسەر ساختەکاریە کرد، ڕێژەیەک لە هاوڵاتیان ئەوانەی ئەیانزانی ساختەکاریان کرد و باوەڕیان پێکردین، ئەوانەی لەگەڵ خۆیان بوون ئەوان قەنەعەتیان پێکردن کە ساختەکاری نەکراوە، بەس ئەم جارە ئەوان خۆشیان قەنەعەت بۆ ناکەن کە ساختەکاری نەکراوە. پاس دەکەم متەبێژی ئەنجومەنی سیاسی کۆمەڵی ئیسلامی کوردستان. خەڵوێستەکەی کۆمەڵی ئیسلامی کوردستان ڕوونە سوورترن لە شەوی ڕابردوو، دەرەنجامەکان ڕەتەکەنەوە و هەموو هەنگاوێکی تر دەگرنە بەر ڕووی دەمیشیان لەو هێزولانە سیاسیەیە کە بە شێوەیەکی بەرچاو دەنگەکانی هەڵکشاوە.